لەگەڵ نزیکبوونەوەی ڕۆژی جیهانی کەمەندامان حەوت ڕێکخراوی خاوەن پێداویستی تایبەت لە سلێمانی هۆشداری دەدەن لە خراپی باری ژیان و گوزەرانیان و دەڵێن ئەگەر داواکاریەکانیان بۆ جێبەجێ نەکرێت وەکو نوێنەری سەرجەم کەم ئەندامان بەڕێپێوان بەرەو ئەنجومەنی وەزیران بەڕێ دەکەون. حەڤە ساڵە داوای لێ ئەکەین نەیبینوین. داوا ئەکەین لە جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان. تەنها ئەم دوو شەخسە لە سێی دوانزە ڕۆژی جیهانی کەمەندامان بەڕەسمی بمان بینن. تەنها حسابی میوانێکمان بۆ بکەن، تەنها حسابی کۆمپانیایەکمان بۆ بکەن کە ڕاستەوخۆ هەمووتان پێشوازی لێکەن بۆ پێنج دەقە زیاترنا لە نزیکەوە تێتان بگێنین کە ئێمە لە چ دۆزەخێکە ئەژین. تەنها ئەو داواکاریەمان هەیە ئەمساڵ. ئەگەر بێت و ئەو داواکاریەمان ڕەفز بکرێتەوە لەسەر ئاسی سەرۆکی ئەنجومەنی وەزیران و جێگرەکەی، ئێمە بە خۆپیشاندانی سەرتاسەری هەر حەوڕێکخراوەکە بەرەو شاری هەولێر بەڕێ ئەکەین. لێمان ئەدەن، ئەمان کوژن، سوکایەتیمان پێ ئەکەن، ناگەڕێینەوە هەتا نەچینە بەردەمی ئەنجومەنی وەزیران. لەم وڵاتە و لەم هەرێمەی ئێمە باڵاترین دەسەڵات سەرۆکی ئەنجومەنی وەزیران و جێگرەکەیەتی. یعنی نازانی ئەی بۆ لای کێ بچی، مەجبورین ببینینی ئەمان داواکارەکانمان بگەێنین. بە وتەی کەم ئەندامان و ڕێکخراوەکانی خەوەن پێداویستی تایبەت سەر ڕایکەمی موچەکانیان حوکات ماوەی زیاتر لە شەش مانگە موچیان پێنەدراوە. ئەوە ژوای کردووە دۆخی ژیانی خەوەن پێداویستی تایبەتەکان دۆخێکی خراپ بە خۆی ببینێت. پێشتریش لە جەژنی قورباندا بڕێکاوکاری لەلایەن چین و توێژەکان بۆ ئەو چینە کۆکرایەوە، بەڵام دەڵێن زامەکانی ئەوان بە بڕێکاوکاری چارەسەر نابێت و داوا دەکەن چاویان بە سەرۆکی حکومەت بکەوێت بۆ ئەوەی لە نزیکەوە داواکاری و مەعاناتەکانیان بگێنن. من پێتان ئەڵێم لایەنە سیاسییەکان بە تایبەتی ئەو پێنج حیزبە سەرەکەی کە ئێستا ئەنجومەنی وەزیران و حکوومەتیان پێگێناوە، پێتان ئەڵێم کە ئێمە هەر یەکە و نوێنەری چەند هەزار کەسێکین لە ڕێکخراوەکان و ئێمەی خاوەن پێداویستی تایبەت و کەمەندام و کورتەباڵا و هەموو ڕێکخراوەکان و هەموو چین توێژەکانی کوردستان دەبێت لە هەڵبژاردنی داهاتوودا چاوەڕێی سزایەکی قورسی گەل بن کە ڕوبەڕووتان دەبێتەوە، چونکە هیچ کامێکتان خۆتان دەم بارودۆخە بێبەری نەکەن. ئەگەر هیچشان پێ ناکرێت هەر هەمووتان بەجارێک حکوومەتەکە بەجێڵن. خاوەن پێداویستە تایبەتەکان دەڵێن پێشتر لەلایەن حکومەتەوە دوو مانگ جارێک بڕی 300,000یان پێدەدرا، بەڵام بەهۆی قەیرانی دارایی و گۆڕانکاری لە ڕێژەی کەم ئەندامی بەشێکی زۆریان موچەکانیان لەدەستدا. ئێستا داواکاری سەرەکی خاوەن پێداویستە تایبەتیەکان لە ڕۆژی جیهانی کەم ئەندامانە ئەوەیە کە داوا دەکەن چاویان بە سەرۆکی حکومەت بکەوێت، چونکە بە وتەی خۆیان چەندین ساڵە ئەو داواکاریان هەیە و ڕەتدەکرێتەوە، بەڵام ئەگەر بۆیان جێبەجێ نەکرێت خۆپیشاندانێکی سەرتاسەری ئەنجام دەدەن. ڕامیار عوسمان، کەناڵی ئاسمانی پێیام، سلێمانی.